خۆشەویستان لە بەردەممانە کۆمەڵێک هەنگوینی زۆر تایبەت دانراون دڵنیام یەک لە یەک تایبەتتر و تر نازانم مناڵم تایبەتن تایبەتە ڕەنگیشیان تۆزێک تایبەت تایبەت و ناتایبەتیشی ناتایبەتیشی ئیتر باسی تایبەتمەندەکانی هەنگوینەکەین چەند زانیاریی گرنگ لەسەر پێکهاتە جیاوازەکانی هەنگوین ئەخەینە ڕوو، سوودەکانی باسەکەین، جیاکردنەوەی هەنگوین لە تاقیگەیا چۆن لە تاقیگەیا هەنگوینی باش و خراپ لە یەکتری جیاکەینەوە و هەمیشەش ویستومانە ئێوە وا لێ بکەین کە لە ماڵەکانی خۆتانا هەنگوینی باش و خراپیش بتوانن بە چەند هەنگاوێکی سادە لە یەکتری جیا بکەنەوە. ئەیزانی هەنگوینێکی باش بەخوا شتێک ئەزانم ڕەنگە تا ئێستا و بۆچوونە لای زۆرێک غەڵەت بێ. هەنگوین کاتێ بخەیتە نێو سەلاجەشتەوە ئەی بەستێ ئەڵێن ئەو هەنگوینە خراپە من ئەڵێم باشە وایە ئاواش بە کەوچکێک بەرزی کەرەوە ئەگەر تاڵەکانی وەکو یەک هاو ئەڵێن نەنا ئەڵێن خۆ من ئەڵێم باشترین ڕێگا بۆی کە بزانی هەنگوینەکە ساغیان نا تاقیگە جیایە بەس بەخوا بۆنیش بۆنیش بۆن نا ئەڵێنەوە کاک برێمەرە بۆمان ئەوەی کامان ڕاستە فەرموو. بەخێر بێی کاک سڵاوتان لێ بێت. سڵاو لێ بێ مامۆستا گیان. خەریک بوو شەڕ بکەین کاکە خۆمان ڕێک کەرەوە. زۆر بەخێر بێ مامۆستا ئەگەر هەنگوین خوا لە ئەو خۆشتە پاراز لەو نەخۆشیانە و لە درمەکانیش و لە ئینەکانیش. پارێزێ هەنگوین فەرموو مامۆستا گیان. کاک برایم وەڵا لە ناوەڕاست و دانیشە زۆر بەخێر بێیت. ئێرە باشە. عەیبی نییە مامۆستا زۆر بەخێر بێ مامۆستا گیان. سەرچاوان. مامۆستا برایم مەجید دەمێ ساڵە بەڕاستی لەگەڵ هەنگوین و ماشەڵا ها بۆ خۆی چەند پێستی جوان و ڕەشیق و ئەم بابەتانەیە و پەیوەندی بە هەنگینەوە هەیە. مامۆستای زانکۆیە و بەڕاستی پسپۆڕێکی لە بواری هەنگ و کوالیتی هەنگیشایە وابزانم وانیە؟ زۆر بەخێر بێ مامۆستا بەخێر مامۆستا باسی شتێکمان کرد وتمان جیاکردنەوەی هەنگوینی باش لە هەنگوینی خراپ کام ڕێگایان ڕاستتر بوو ئەوی من و ئاری بەستۆکە باشە تۆزێک هەستەکەی مەیلە و ئەی بەستێ. سڵاو لە ئێوە و لە بینەرانیشتان. هەنگوین پێش هەر شتێک یەکێکە لە خواردنە هەرە باشەکانی سەر زەوی، ئەگەر لە ژینگەیەکا دانرابێت لەلایەن مرۆڤەوە ژینگەکە تێک نەدرابێت. یانی چۆن تێک نەدرابێ؟ بەڵێ یانی نزیک نەبێ لە جادەی قەرباڵخی سەیارە بۆ دووکەڵی سەیارە کە ئەچێتە سەر گوڵەکان، نزیک نەبێ لە کارگەکان بۆ دووکەڵی کارگەکان، نزیک نەبێ لە دەرمان ڕشتنی کشتوکاڵی. یانی کەواتە لە شوێنێک بێ کە تۆ هەنگوین وەکو خواردنێکی زۆر باش بەکاری بێنی وەکو دەرمان بەکاری بێنی خواردنی هەنگوینی ئەو شاخانەیە ئەو ڕۆکە سروشتی و پزیشکیانەیە کە ئێمە نایان خۆین و و دوورە لە جادەی قەرەباڵخی سارە لە کارگەکان لە دەرمان ڕشتن ئەمە ئەتوانرێت ئێستا کاتی خواردنی هەنگوینە پایز لە ئێستا بۆ ئەم پەتا و درمە ئەگەر هاتوو تۆ ئێستا بەیانیان یەک شەربەتی هەنگوین بکەیت کەمێک ئاوی لیمۆ لەگەڵ کەوچکێکی بچووک زەیتون زەیتی زەیتون یاخود زەیتێک لە زەیتەکانی تری تێ بکەی باشترین شتە کە تووشی ئەمە جارێ ئەم درمانە نابیت ئەتپارێزێ لە درمەکان و ئەگەر تووشیش بوو بوویت یەک تۆز زەنجەبیل و ئەوانەی دیکە بۆ ئەوەی بە زووترین کات لەو هینە نەجاتت بێت و ناڕەحەتت نەکا لەو ڤایرەسە لەو هینە لەو نەخۆشی کە هاتە. زۆر باشە مامۆستا بە شێوازێکی گشتی چەند جۆر هەنگوین هەیە؟ هەنگوین هەنگوین ئەتوانین بڵێین هەر یەک جۆرە لە هەموو دنیا بەڵام جۆرەکە کام چۆن جیای ئەکەیتەوە چۆن جیای ئەکەیتەوە لەوەی کە شەکری دراوەتێ لە کاتی کۆکردنەوەی هەنگوینە کۆکردنەوەی هەنگوین کەیە پورەدان غەریزەیەکە لە هەنگە لە سەتای بەهارانە ڕوئەدات لە دوای ئەم پورەدانە نابێت ئەگەر بتەوێ هەنگوینێکی پاک و سروشتیت دەست کەوێ لە دوور بێ لە شەکر و مانە ئەبێ لە شاخا بێ لە دەرەوەی ئەو ژینگە ئابێ کە وتم و نابێت نە خۆراک نە دەرمانی بیتێ هەتاوکو ئەی بڕیت کاتی بڕین کەیە لە مانگی حەوتا دەست پێەکە بە پێی وەرز ساڵەکان تۆ کاتێک کە ئێستا لە کوورەی سندوقایە و هەموو کاتێ ئەتوانی شانەکان شانەی ناو کوورەکە بجوڵێنی کاتێ شانەکەت بەرز کردەوە ئەم دیواودیو هەنگەکە خەتمی کردبوو ئەتوانی لەو کاتە ئەو هەنگوینە دەربێنیت. خەتمی کردبوو یانی خەتمی کرد یەعنی سەر توێژاڵێکی هەیە. توێژاڵێکی ئەیات کە سەر چاوەکانی گرتووە یانی ئەو هەنگوینە پێگەیشتووە و. دایناوە ئەو بۆ ئایندەی بۆ زستانی داهاتووی بەڵام تۆ لەو کاتە ئەیبڕی دوای ئەوە. باشە ئەو خۆراکی خۆیەتی ئەو دایەنێ بۆ زستانی ئایندە ئێمەش ئەیخۆین؟ ئێمەش ئەیخۆین بەڵام دوای ئەوە ئەبێ ئێمە چی بکەین کە هەنگمان بڕی هەنگ بڕین تەواو بوو بۆ هەنگوینی سروشتی ئەبێ ئەم جارە ئێمە خواردنی بینێ ئەبێ هەم شەکراوی بینێ هەم خواردنی هەویری بینێ هەم جێگرەوەکانی هەڵاڵەی بینێ چونکە ئێمە بە شانەکان و هەم ئەو هەڵاڵەی کە کۆی کردۆتەوە کردوێتی بە نانە هەنگ و لە ناو شانەکانا دایناوە لەگەڵ هەنگوینەکە لێی وەرەگرین ئەی ئەو چی بکا بۆ ئەوەی لە ئایندە کە ئیتر گوڵ نامێنێ بەرەو زستان ئەڕوا بۆ ئەوەی هەڵاڵەی هەبێ بەچکە و گەرا دابنێ بۆ ئەوەی زستانی تێ تێپەڕێن و خۆی گەرم کاتەوە پێی و ئەو خۆراکەشی کە پێویستێتی جا لەبەرەوە ئێستا لە ئەوروپا لەبەرئەوەی هەمیشە باران زۆرە و ئینەکان بە مستەمڕی خۆراکی و شەکراوی ئێنێ یعنی هەنگوینی ئەوروپا ئەتوانین بڵێن وەکو هەنگوینی شەکرەکەی ئێمەیە زیاتر بەڵام ئەوان ئەچن کە کاتی هەنگوینەکە دەکەن دوای ئەوە متعەمیەکەن دوای ئەوە چێژی ئێنێ بە هینەکانی تر تامەکانی تر ئێستا بۆ نمونە هەنگوین باسی جیاکردنەوەی هەنگوینتان کرد وەکو بەڕێزی فەرمووی هیچ جیاکردنەوەیەک ئەمە نازان بەرزکردنەوە نازانم ئەمە چییە تەڕە بێ هیچ شتێک نییە ئەوە دەلالە لەوە کە ئەگەر هات و شەی زیاتر بێ ئەپچڕێ شەی ئەڵێ شەکری تیاێ وردیلەکانی شەکرە نەخێر نەخێر بۆچوونانە هەیە زۆر ئەم بۆچوونانە ببوورە هەمووی هەڵەیە ئێستا ئەم هەنگوینە ئەمە بەستوێتی ئەمە بڵێین تەبەلوری کردوە یاخود کریسالیزەیشنی کردووە بە مروری زەمەن هەموو هەنگوینەکان کە دایانی بۆ ماوەی چەند ساڵێک لە هەنگوێک بۆ هەنگوینێک بۆ هەنگوینێک ترە گۆڕە دەلالەت لە چی ئەکا لە جۆری ئەو شەکرانی کە تیایەتی ئەو شەکرانی کە تیایەتی شەکری گلوکۆز و فرکتۆزە شەکری گلوکۆز و فرکتۆز گلوکۆز متەوەستی ناوەندەکەی لە سا 32 لە هەنگوینە فرکتۆز کە بڵێین شەکری میوەیە و گلوکۆز شەکری ترێیە، فرکتۆز لە سا 38 ە. هەچی ئەو 38 ە بێتە خوار و بەرەو 35 و 32 ەکە سەرکەوێت، نزیک بنەوە لە یەک، زووتر تەبەلور ئەکات، زووتر بە crystallization ئەبێت. یاخود ڕێژەی شەکری گلوکۆز بۆ ئاو، گلوکۆز نزیکی 32 ئاو لە پانزە و شانزە و حەڤە هی ئێمە لە زیاتر لە کوردستانا لەبەرئەوەی شوێنەکەمان گەرمە لە پانزە تێناپەڕێت چونکە متەوەستی ڕێژەی ئاو لە هەنگوینە حەڤە و نیوە هەنگوین لە 23 ئەترشێت ئێستا لە 23 ئەترشێت ئێمە هەتاوەکو ڕێژەی شەکری گلوکۆز بۆ هەنگوین ئەگەر زیاتر بێ یانی لە 32 بۆ بڵین بۆ پانزە لە دوو زیاتر ئەکات ئەمە زووتر بە بلورە بێت ئەم هەنگوینە هەنگوینی شەیە دانی بە بلور نابێ هەنگوینی شەکر بە بلور نابێ جیڕە بێت و شتانە ئێستا ئەم هەنگوینە ئەمە ئەمە هی شەکرە ئەمە شەکرە دروست ئەکرێت زیاتر بۆ حەلەویات بەڵام بە تەنەکە دروست ئەکرێت بەڵام ئەم کۆمپانیا هاتووە جاران لە تورکیاوە هات ئێستا وازانم لە دهۆک ئەکرێت لێشی نووسیوە شەراب بنەکهة العسل هەندێ شوێن ئەوە بوو چەند مانگە پێش ئێستا قایمقامێتی هەولێر ئەمەی لە دوکانێکی چەرەساتا دی ئەمەی لێ کردبوو لێ نووسی بوو 65 هزار بەڵام ئەمە خۆی بە جملە بە شوشەکەشەوە 1500 دینار 1500 دینارە ئەمە بە تەنەکەش هەیە بە تەنەکەی هێن زیاتر بۆ حەلەویاتەکان. واتە نرخ دیاریەکا کە هەنگوینێکی باش بێ یان خراپ بێ؟ بەڵێ. نرخ دیاریەکا کە هەنگوینێکی باش بێ یان خراپ نەخێر بێ؟ نەخێر ئەوە بە 1500 لێ نووسیوە ئەمەی لێ 65 کردۆتەوە هەزار. نووسیوە 65 هەزار ئەمە خۆی وەکو هین نووسیوێتی شەراب بینەکەت العسل یعنی هینەکە بە نەکەی عسل نەکەی عسل نەکهەکان هەمووی کۆمپانیاکانی دنیا دروستیەکەن بۆ نمونە ئەم شەریکەیە ئەم نەکەیە دروستەکا هەموو نەکەکان دروستەکات هی هەموو میوە و شتەکان یەکێ لەوانە نەکەی عسل باش. یانی تامی هەنگوین ئەم تامە یەک قەترە بکەرە تەنەکەیەکەوە بۆنی بەقەی دنیا ڕۆ جا تۆ کە وتت بە بۆنە ئەوتم بە ئەزانم بۆنی هەنگوین نەخێر ئاها. ئەمە بۆنێکی هەیە هیچ ئەو ئەوانی تر ئەو بۆنەی نییە باشە نا وایە. مامۆستا برایم یەک پرسیاری تر هەنگوین expire ە بێ بۆ نمونە زۆر شتێ هاڵێ هەنگوین تاو بەسەر چووە بەڵێ ئەی هەنگوین هەنگوین خراپ ئەبێ expire ە بێ expire ەکەی بەچی ئەبێت ئەگەر بیرێتە بەر تیشکی خۆر یاخود بە گەرما یاخود خراپ هەڵگیرێ. لە کوێ هەڵگیرێ دروستترین شوێنە؟ باشترین شوێن ئەوەیە لە ئەو کەوانتەری حاجەتە ئەعتیادی لە شوێنێکی هینا بەزام وەڵا ئەجێ ڕووناکیش نابێ لێی با وایە؟ ڕووناکی نابێ زۆر لێی با ئەوانە لەبەرئەوەی ئەنزیم فرکتۆزەکەی لەگەڵ ئەنزیمەکانە کار لێک ئەکا مادەیەک دروست ئەکات پێی وترێ HMF hydroxymethylfurfural ئەم مادەیە خۆی لە هەنگوینا نییە بەڵام بۆ کاریگەری گەرما و خراپ هەڵگرتنی هەنگوین ئەم مادەیە زیاکە ئەم مادەیە. یەکێکە لەوانەی کە مشەجیعە بۆ سەرەتان لە هەموو خۆراکە گەرمکراوەکان ئەم مادەیە هەیە ئێستا لە قاوە کە ئێمە ئەیخۆینەوە نزیکی 1000 ppm و بەرەو سەر هەیە لەو مادەی HMF بەڵام ئەوەیە هینەکەن بەڵام نابێ لە هەنگوینە لە مەنتیقە گەرمەکانا لە 80 ppm زیاتر بێ لە مەنتیقە ساردەکانیشە 40 ppm ینی 40 جزء لە ملیۆنە نابێ زیاتر بێ خۆشبەختانە هی ئێمە هەنگوینی تازەمان ناشگاتە پانزە چونکی لێستا لە زۆربەی وڵاتان ئەڵێ نابێت لە پانزە زیاتر بێ بۆ؟ لەبەرئەوەی هەنگوین وەکو دەرمان بەکارئەهێنرێت ئەگینا خواردنیشی بە قەیچا و قاو ئەم شتانە یعنی ئەگەر pH ەکەشی ئەو HMF یشی بەرز بووبێتەوە زەرەری نییە بەڵام چییە ئێمە ئەڵێن لەبەرئەوەی خۆراکێکی سروشتی خۆراکی باشە نابێت لەوە زیاتر بەرز بێتەوە range ێکی جیهانیە کە دایان ناوە چونکە تۆ ئەبینی لە هەموو شروبەکانی کۆکا هەنگوین بەشدارە تیایا. ڕاست. باشە مامۆستا برایم وتمان دروستترین ڕێگا بۆی کە بزانی هەنگوینێکی باش لە هەنگوینێکی خراپ جیاکەیتەوە تاقیگەیەک لای یەکەکەوە کە کامیان باشە بەڵام تر خۆ من کە چم بۆ بازار ئەمەوێ هەنگوین بکڕم ناتوانم هەنگوینەکە بەرم بۆ تاقیگە و بیهێنمەوە و بزانم ئەسڵە یان نا، کەوتۆتەوە سەر ویژدانی ئەو کەسەی کە بۆ نموونە پێم ئەفرۆشێ، ئینجا هیچ شتێک هەیە کە منێکی کڕیار بچم بۆ دوکانێک کە بمەوێ هەنگوینێک بکڕم ڕەچاوی ئەو چەند خاڵە بکەم وەکو وتم خۆ ناکرێ بیبەم بۆ تاقیگە و بیهێنمەوە بڵێم ئەسڵ نییە و وایە و بەم شێوازەیە چ ڕێگایەک هەیە کە ئێمە بتوانین پەیڕەوی کەین لە کاتی کڕینی هەنگوینە. ئەو ڕێگەی ئەوەیە کە ئەو هەنگەوانەی کە بیناسیت شوێنەکەی مەوقعەکەی زۆر گرنگە لە چ شوێنەکە دایناوە و ئیعتبارت بەوە هەبێ کە کەسێکە بە ئامانەتەوە لەو شوێنە کە دایناوە لە کاتی کۆکردنەوەی هەنگوینە خۆراک و دەرمانی نایەتێ جی خۆراکیش و دەرمانیش هەردووکیان تەئسیری هەیە تۆ تۆ وەکو دەرمان بەکاری ئەهێنیت هەنگوین خۆراکیشە لەگەڵیشە وەکو دەرمان بەکارێنی ببورە لەبەر ئەوە ئەبێ ئەو شوێنە بزانین یاخود لە تاقیگە من خۆشبەختانە ئێستا باشترین تاقیگەم هێناوەتە عێراقەوە کە یەکەم تاقیگەیە لە عێراقدا ئەوەی کە وێنەکان پێشتر پیشاندرا بەڵێ ئەگەر نازانم کاک شاد نەمدی بتوانێت هەندێک لە وێنەکان وێنەکان ببینینەوە بۆی قسەیەکی لەسەر تاقیگەکەش بێ دوو سێ پرسیاری تری شمار هەیە لەسەر بەڵێ تاقیگەکان وەڵام بدەن. ئەتوانن ئێستا بەنیازی ئەوەم بۆ یارمەتیدانی هەموو ئەمە هەنگەوانە دەکات باشەکان برایم بەڵێ ئەمە نە ئەمە ئۆفیسێکە ئەوە بۆ باش هەنگوینەکانە تاقیگەکە شتێکی ترە باش ئێستا چ بەڵێ ئەمە ئەمە تاقیگەکەیە ئەمە تاقیگەکەیە تاقیگەکەیە ئەمە هەر ئەوەی ئەو جیهازەی کە ئەیبینی ئەوە ئەتۆمیکە ئەتۆمیک بۆ دیاریکردنی سپی و ڕەساسێکە. بەڵێ لەگەڵ هینەکانی بەڵێ خۆیان لەگەڵ کۆمپیوتەرەکەی بەڵێ بەڵێ ڕەفتە. ئەمە بۆ دیاریکردنی heavy metal ەکانە میتاڵە قورسەکان ئەو ئەوانی کە لە دووکەڵ ئەوانەوە دروستە بێ ئەوە HPLC بۆ دیاریکردنی شەکرەکانە ئەوە GC یە ئەوە چەند جیازی ئەوەی داپۆشراوە ئەوە مایکرۆسکۆبە بە کامێرەوە ئەمە hydroxy methyl ئەمە هینا spectrophotometer ە ئەمەی ئەملا. چامە کاک برایم گیان بەخوا بەغە بەس خۆت بزانی بەس خۆت بەڵێ بەڵێ بکەی ئەمە ئەو بۆ ئێمە ئەوەی جیهازانەیە گرنگە کاک بەڵێ. بۆ ئێمە گرنگە چەند تاقیگەی تری ئاوا هەیە کە خەڵک دڵنیا بێت تاقیگەمان هەیە quality بەرزن ئەتوانێ هەنگوینی باش جیا بکاتەوە لە لە هەنگوین عێراقا یەکەم تاقیگەیە یەکەم تاقیگەیە یەکەم تاقیگەیە لە عێراقدا ئەها. کە تا ئێستا نییە لە عێراق ئێستا لە جامیعەکان هەیە هینەکەن بەڵام بە شێوە تەقلیدیەکەی ئەو جیهازانە نییە تۆ کە بۆ خۆت پێی یەکەی بکەن. یان خەڵک جوتیار هەنگوین و شتت بۆ هێنێت فەحسی بکات من لەلای تۆ؟ ئێستا بۆ جوتیارم ئەکرد دانە دانە ئەو شتانە هەرچەند لێ بەنووسی ئەمە دەلالەت لەو 200 گرامە کە یا ئەو 100 گرامە کە کە من فەحسم کردووە بەڵام ئێستا بەنیازی ئەوەم مەعمەلێکی بچووکی کردنە قوتووی هەنگوینم هێناوە هەر هەنگەوانێک ئەیەوێت هەنگوینەکەی باشە و بە باشی بیناسێ بیهێنێت فەحسی بۆ ئەکەم لەلای من هەموو هەنگوینەکەی بۆ ئەکرێتە شوشەوە نابێ لە هینا بێت لە پلاستیکا بێ پلاستیکا بکرێتە بێ. شوشەوە بکرێت پلاستیک لە سەرەکەی بارکۆدێکی لێ ئەین لێرە قفڵی ئەکەین هەنگوینەکە لە چی پێکهاتووە لەوا ئەیخوێنێتەوە شەهادەکەم پێ بوو کە لە چی و چی پێکهاتووە فەحسی چیان بۆ ئەکەم بەپێی ستانداری خلیجی و عالەمی فەحسیان بۆ ئەکەن و ئێم لەسەر کاتێک کە تۆ چویت هینەکە لێدا پێ دەڵێ ئەم هەنگوینە هی شاخە هی دەشتە شەکری دراوەتێ بەپێی ئەوە باشە QR code ی بۆ ئەکەن. مامۆستا برایم quality ئەو هەنگوینانەی کە تا ئێستا هاتووە لەنێو ئەم تاقیگەیەکدا بەڕێزتان بەڵێ. بۆ نموونە شیکاریتان بۆ بەڵێ. کردووە و ڕوون بۆتەوە کە ئایا quality ئەم هەنگوینە باشە یان نا بە شێوازێکی گشتی quality هەنگوینەکان لە چ ئاستێکا بوون؟ quality هەنگوینەکان زۆر باش بوون کوردستانی ئێمە بەڵێ هەندێک جار چوون ئەمەیان هێناوە ئەو شەکراوە. کە هینی کردوە ئەوە من بەس بە تامەکە ئەزانم پێم وتوە پێویست ناکە پارە لەسەر ئەمە بەی بە تاقیگە ئەمە شەکراوێکە و هینی کردووە شەکراوێکە و تامیان تێکردووە هینی ئەوە نیە چونکە هەندێک کەس فێر ئەمە بە تەنەکە هەیە بە تەنەکە هەزار و ڕبعێکە کەوێ کیلۆی ئەیکاتە ناو تەشتێکەوە چەند شانەیەکیش کە بە هین زیاتر شەکری دراوەتێ ئەیکەنە ناوی و ئەڵێ وەرە تامی کە بۆنی کە ئەو بۆنە کەیت و مانا هیوا هەیە کاکە من بە هەنگوین بە بۆنە هەنگوینە ناسم بۆنی ئەوەکە هیچ هەنگوینە ئەو بۆنەی نییە. لای زۆر کەس وایە کەواتە لەمەو لا بە بۆن هەنگوین ناناسرێت. نەخێر نەخێر هەندێک ڕووەکی پزیشکیشمان هەیە کە هەر بۆنیشی نییە ئێستا ئەمانە هەیانە بەڵام ئیتر تیا شایەتی زۆر ئەو بۆنەی نییە کە وەکو ئەمە بێت. ئەیفرۆشێ وای لێکە و بەرزیەکاتەوە و شیلەیەکە و وەرە بۆنی کە و تامی کە بۆن و تامی زۆر زۆرە. لە ماوەیش قارتیان لێیە نا ئەگریکی لێ بین و چوزانم. هەمووی شتێکی هەڵەیە و هەمووی شتێکە کە هین بێ وانە ئەگینا ئەوە ئەگەر ئاوی زۆر بێ ئەوە تۆزێ درەنگتر ئەسووتێ و ئەی نشتنی نشتنی چوزانم شەکرە لە ژێرەوە نیشە لە سەرەوەیە هەندێک جار هەنگینەکە دوو بەش ئەبینی ئەوە چییە؟ یانی لە ناو شووشەکەی هەستەکەی دوو بەشە. بەڵێ بەڵێ ئەوەتە. وەکو ئەوە ئەمە بە مروری زەمەن ئەمە بە بلوربوونی crystallization ە ئەمە وردە وردە سەرەکەوێ هەمووی وەکو ئەمەی لێ کریستالە بێ بە دار ئەم ئەم هەنگوینە هەردووکیان هەنگوینی باشن هەندوو هەردووکیان هەنگوینی شارباژێڕن ئەم دوو هەنگوینە ئێستا ئەم هەنگوینە ئەمە ئەمانە هی پارن وردە وردە تەبەلو ئەمە هی حاجی ئۆمەرانە هی ئەم ساڵە. ڕەنگی بۆچی ئاوا زەرد و ئاڵتونیە و گوڵەکەی هەندێکیان ڕەشە و بەڵێ هەندێکیان. گوڵەکەی بە پێی گوڵەکان و شوێنەکان ئەگۆڕێ ئەمە هی قەندیلە ئەمەش هەنگوینێکە جیڕێکی تایە ڕوەکێک هەیە هەڵز و کەمای پێڵن لە نزیکیش لوتکەی شاخەکان و ئەمانە ئەڕوێت گوڵێکی زەردی هەیە ئەمە هی ئەو گوڵێ و ئەو جیڕێ هی ئەوەیە. باشە مامۆستا برایم ئەی ئەم دوو شتەی تر چییە ئەمە بەڵێ ئەمە شەر هەنگوینی شارباژێڕە بورە ئەمە ئەمە مێوە ئەمە ئەو پەڕە مێوەیە کە خەڵک ئەڵێ ئەگەر هاتوو دانرێ بۆ شانە نزیکی 6 گرام بۆ 65 گرامە بێ پەڕەیەکی تەواو کە دانرێ بۆ شانەکە ئەمە شەش پاڵوەکەی لەسەر چاپ کراوە کە ئەم شەش پاڵوانە هەنگ پێنج ملیم و نیوە قوترەکەی بۆ کارکەرە هیوا هەیە ئەڵێ کاکە ئەو پەڕی بۆ دانراوە ئەمە مێوی سەناعی ئەمە مێوی سەناعی نییە ئەمە مێوەکانە هەنگەوانەکان ئەو مێوە ڕەش و خراپانەی کە خراپە بێوانە یەن جارێکی تر ئەیتوێنەوە ئەیکەن بە قاڵب و ئەیەن لە دەزگایەکەیە لە بناغەی خانوویەک بەڵێ بەڵێ ئەمە یارمەتی هەنگەکە ئەیا هەتاکو ئەمە دروسەکا لە ئاڵقەکانی سکیەوە دەریاتە دەرەوە ئەمە دروسەکا لەوانەیە کیلۆیەک لەم 60 گرامە نزیکی کیلۆیەک هەنگوین سەرف کا و جوهدێکی زۆر و کاتێکی زۆریش تۆ ئەمەی بۆ دانی بۆ یارمەتی دەر بێت لە جیاتی ئەوەی کە خەریکی ئەمەیە ئەمە هەڵبچنێ و هەنگوین و بەرهەمەکان دروست کات ئەمە شتێکی زۆر زۆر ئاسایە. تەمەنیشیان ئەوەنە درێژ نییە وابزانم. لە بەڵێ لە ئێستا ئەو تەمەنە کورتە ئەم بەرهەمە باشە. بەڵێ لە ئێستایا لە کاتی ئیشکردنا پێنج هەفتە بۆ شەش هەفتە ژی. هەر ئەوەنە. هەر ئەوەنە ئەو بەرهەمەی کە کۆیەکاتەوە بە مستەمڕی خۆی لێی ناخوا ئەوە نەبێ کە ڕۆژانە بەکاری یەنێ و سەرفی ئەکات بەڵام ئەوەی کە کۆیەکاتەوە بۆ زستان وانە ئەو هەنگانەی کە لە ئێستاوە دروستە بن دێنە دەرەوە مەلیکە جارێک گەرا دانێ لەم کاتەیا بۆ زستان بۆ خۆ گەرم کردنەوە چوار بۆ پێنج مانگە ژین چوار بۆ پێنج مانگە ژین لە ناو کوورەکەیە باسی ئەم دوو شتەشمان بۆ بکە زۆر ئەمە ئەمە یەکێک لەوانە ئەمە بەرەمێوە پرۆپۆڵسە بەرەمێو بۆچی باشە ئەمە؟ بەرەمێو یەکێکە لە خواردنە باشەکان تۆ کە درمێک یا هینێکت هەیە ئێستا لە دەرمانەکانی سەرەتانە بەکارێنن یەکێک لە هینەکانە کە بۆ سەرەتان بەکارێن ئەمە پاکراوەتەوە بە کحول تواوە شکێمە لە ئاوە ناتوێتەوە دوای ڕێک خراوە و دانەدانە کراوە ئەمە دانێکی لێ بجاوە بەڵێ تامێکی تیژ و هەندێ جار کەمێ تاڵی تیایە ئەومانە تەعقیمی ناو دەم تەکا دوای ئەوە قوتی بە تەعقیمی هەموو جسم تەکا لە ڕیخۆڵە و مەعیدە و ئەمانە هەر برینێکیش بێت وردە وردە ساڕێژیەکا کا کاتێ بە یەک دەنک؟ بە دەنکێ نا بەس ئەبێ بەردەوام بی لەسەری بەڵێ بەردەوام بی بۆ چەند وەختێک ئەمەش ئەسڵ و عادی هەیە مامۆستا برایم. ئەسڵ و عادی هەتا شوێنەکەی باشتر بێ شوێنەکەی چیاکان بێ باشترێکە لە شوێنی دەشتەکان چونکە هەندێ جار خۆتە گیان دروستکراوی خۆتە ئەمە دروستکراوی خۆم نییە ئەمە من هینەکەم ئەمەم گرتووە یاومە بە کەسێک ئەمە لە ئێران بۆیان چاکردن و پاکیان کردوێتەوە و هینیان کردو بەڵام خۆشم ئەتوانم بیکەم ئێستا تەکنیکەکەی ئەزانم ئەتوانم بیکەم پاکیان کردوێتەوە بۆ ئەوەی ئامادە بێ بۆ خواردن. یانی هەیە لە بازاڕامە؟ زۆر بە کەمی. ئێستا لەوانەیە بڵێم پرسیاری چی بکەین بڵێن چیمان بەنێ؟ بەرەمێ و پرۆپۆڵس. بڵێن بەرەمێ بەنێ بە شێوەی دەنکی ئێستا لەوانەیە لە کوردستانە بەم شێوەیە بەس تەنها لای من هەبێت. تێگەی؟ لەوە کاک برایم ئەوەی ویستی لە page ەکە داوای ڕەقەمی کاک برایم بکەن ڕەقەمی تۆی بۆ دانێ. باشە گیان باشە. ئەتوان من هەدەفەکەم تەنها ئەوەیە. بۆچی چی باشە با زیاتر قسەی بەڵێ ئەمە وتمان بۆ تەعقیمی جسم بۆ ساڕێژکردنی برینەکان کە کاتێک هەنگ جسمێکی غەریب ئەچێتە ناو هینەکە و گەورەیە و بۆی ناخرێتە دەرەوە یەکسەر یە بەمە مۆمیایەکە ئەمە بۆ مۆمیاکردن ئیتر ئەو جسمە نەبۆنەکە نە هیچ شتێک و هەتاوەکو ساحەبی هەنگەکە پێزانێ فڕێیاتە دەرەوە یا شتێک لەو بابەتە هیچ هینێکی نا مۆمیاکان کە لە دنیا هەیە بەم بەرەمێوە ئەکرێت ئەمە چییە لە چی کۆیەکاتەوە لە چرۆی دارەکان و لە ئەو دارانەی کە دەریا ئێمە پێڵێن جیوە وەکو هی بنێشۆشان خۆی جیوە هینێکی هەڵەیە ماوادی ڕاتنجیە ئەم مادە ڕاتنجیە نزیکی 50 لە سا 50 بۆ 55 ئەمە لە ئەو ماوەدە ڕاتنجیەیە نزیکی لە سا سی مێوە لەگەڵ تێکەڵەکە لەگەڵ لە سا دەی چەوریەکانە ئەمە یەکێک لەوانەی کە چەوریەکە چونکە ئەو چەوریە ئەم کۆیەکاتەوە لە دەرەوە ئەیهێنێ و زۆربەی فینۆڵەکانی تیایە کە بۆ جسمی ئینسان زۆر زۆر باشن و وتمان یەکێک لەوانە بۆ سەرەتان و ئەمە ڕۆژی یەک دانەی بێ لێ بخورێ کاک برێ؟ ئەتوانی حەزێکی دوو دانەی لێ بخۆ بەیانی و ئێوارە هەم تامی دەمت خۆشەکات هەم زۆر زۆر بۆ جسمیش زۆر زۆر باشە. زۆر باشە ئەی ئەم شتەی ئەمە چییە؟ ئەمە هەڵاڵەیە هەڵاڵە ئەمە هەنگ کۆیەکاتەوە کاتێ هەنگ ئەچێت بۆ ئاوا کۆیەکاتەوە یان شیلەکەی کۆکات نەخێر ئاوا کۆیەکاتەوە ئاوا کۆیەکاتەوە بەڵام کە کۆیەکاتەوە ئەمە پێشەوەی بیکاتە ناو بیباتە ناو کوورەکە تەڵەیەکی بۆ دانرێ ئەمە بە قاچی کۆیەکاتەوە بە هەردوو قاچیەوە جاری وا هەیە بە هەردوو قاچی ئەم لاولاوە نزیک 40 ملیگرام هینەکە هەڵاڵی هەڵگرتو خۆی هەنگەکە هەشتا ملیگرامە یعنی ئەیهێنێ لەگەڵ خۆیان لەوانەیە ئەوەنەشی هەنگوین بێتە ناو سورێنچکەکەەوە کە بیهێنێت لە کاتێکا ئەگەر شیلە و هەڵاڵە هەردووکیان هەبێ ئەمە خۆی زۆر وردە هەڵاڵەی گوڵ زۆر زۆر وردە جسمی هەنگ تووکنە کە کاتێک ئەچێتە سەر گوڵەکان ئەم هەڵاڵەیە لە جسمیەوە ئاڵێت کە لە جسمیەوە ئاڵێ لەم گوڵ بۆ ئەو گوڵە ڕوا ئەوەیە کە ئەبێتە هۆی پیتاندن ئەوەیە کە هەنگ یەکێکە لە پارێزەرانی ژینگە لەبەر ئەوەی 80 بۆ 93 گوڵەکانی سەر زەوی لەلایەن هەنگەوە ئەگەر پیتێنرێت. هەنگ نەمێنێ مێش هەنگ نەمێنێ ژیان نامێنێ بەڵێ ئەوە وایە؟ ئەنیشتاین وتوێتی ئەگەر لە ماوەی چوار ساڵا هەنگ نەمێنێت کەواتە ژیانیش لەسەر زەویا نامێنێ بۆ؟ ئەگەر هاتوو هەنگ نەمێنێت گوڵەکان بپیتێنێت، دارەکان درەختەکان بپیتێنێت گوڵەکانی، بەرهەمیش نابێت، تۆو نابێت، کەواتە ئەبێ بە سەحرا، ئاژەڵ نامێنێ و ئینسانیش بەرەو ناوچوون ئەچێ و باش نامێنێت. کاک برایم چەند جار هەنگ پێوەی یاوی؟ زۆر زۆر جار هەنگی پێوەم زۆر جارێکیان ئەڵێن باشە بەرگری زیا ئەکا وایە؟ ڕێک ویستم وای پێ بڵێم. بەرگری زۆر زیا بەڵێ بەڵێ وایە یانی هەیە بە ژەهری ئەنقەست هەنگ وا لە خۆی بکا؟ بەڵێ ژەهری هەنگ یەکێکە لەوانەی کە بۆ ئیلتیهابی مەفاسل و بۆ ئازارەکان بەکارئەهێنرێ حەتا بۆ هەندێ برین هەیە کە چارەسەر ناکرێ وشانە هەنگیان پێوەناوە لە برینەکە نەماوە یا ئەو زیپکێ نەماوە بەچی بە ژەهری هەنگ جا باسی ئەمەم تەواو نەکرد ئەمە هەموو ڤیتامین بیەکانی تایە ئەمە باشترین پرۆتینە بە تایبەتی بۆ ئەوانەی کە لە قاعەکانە ڕاضەکەن لە جیاتی ئەچن پرۆتینی سەناعی خۆن ئەمە باشترین پرۆتینە ئەگەر بیخوات باشترین پرۆتینی تیایە و تەواوکەری هەموو خواردنەکانی لەشیشە و هیچ هینێکی تەسیرێکی جانبیشی نییە حتا بۆ گەشەی مناڵ ئەمە زۆر زۆر باشە ئەمە کە کاتێ ئەگیرێ وتمان ئەم دەنکە وردانە بە جسمەوە ئاڵێت چییە بێت بە قاچەکانی کۆیەکات و ئەیخاتە سەر ئەم خەرتومی پێڵێن ئەمەی سەر زمانی لەوێ ئەنزیمی تێ بەو قاچانی تر ئەیخاتە جووت قاچی دواوە جووت قاچی دواوە سەلەیەکی پێوەیە ئەمەی تیاکۆوەکاتەوە ئەیهێنێ ئەیبات بۆ ناو شانەکە بڵێن ئەیخاتە ناو چاوەکانەوە بۆ لەوێ چۆن ئەڵێی هەوێنی تێیەکا ئەنزیمی لەگەڵا هینەکا ئەیخات ناو ئەوە ئەمە لەگەڵ نانە هەنگا جیاوازی هەیە نانە هەنگ باشترە لەمە نانە هەنگ ئەوەیە کە بردوێتە ناو ئەمە ئێشتا نەیبردووەتە ناو کوورەکە ئەمە ئیباتە ناوە خۆی چەند ئەنزیمێکەکە بەسەرە و بە توێژاڵێک هەنگوینی تەنک دایە پۆشێ بۆ ئەوەی خراپ نەبێت چونکە پڕۆتینە. بەکاری ئەنێتەوە بۆ لەم کاتانە کە هەڵاڵە نیە بۆ بەچکەکانی ئەوانە یا هەندێک جار لە ناو شانە کە ئەیبینین خەڵک دەریەکا بۆیە زانێت تۆز و خۆڵ و شتی وا ئەخوات یعنی لای ناخۆشە بەڵام ئەمە لە هەنگوینەکە باشتر نەبێ خراپتر نیە. باشە مامۆستا برایم بۆچی هەنگ کە بە کەسێکە هەنگەکە دوای یەکسەر ئەمرێ؟ ئا چ زووی هەنگ کە کاتێ ئەچێت وەکو دڕکێک وایە دڕکێکە هینەکانی قەڵاس هەیە هینەکانی بۆ سەرەوەیە ئاوا تیژە بۆ سەرەوە کاتێ ئەچەقێ بە لەشی تۆیە ئەڕوات بەڵام کە لەو سەرەوە یەتە دەرەوە ئەم هینانە ڕێگری لێیەکە یەتە دەرەوە. نیوی ناوسکەکەی لەگەڵ خۆیا بەجێ ئەهێڵێ. ناوسکی لەگەڵ خۆیا بەجێ ئەڵێ. تۆزێک بەو ناوە بە بێ ناوسک ئەگەڕێوەمانە ئەمجا ئەمرێ چونکە هەموو ناوسکی یەنێتە دەرەوە لەگەڵیا. خۆی گەر بیزانیایە ئەمرێ وابزانم قەت پێوەی نایە وا نییە؟ نا هەر غەریزەیەکە و پێتەوەیە. پێتەوەیە بۆ پاراستنە. ئا شاژنیش هەیەتی ئەو چزووە بەڵام نێرە نییەتی. نێرینە. شاژن بەڵێ شاژن هەیەتی بەس چزوەکەی سافە مەعنی کە پێش تۆبات هینە بەڵام زۆر بە کەمی شاژن یانی پێوەیە ئازارەکانیان بەڵێ جیاوازی تەنها هەیە؟ تەنها بۆ ئەو مەلیکانە بەکاری یەنێ کە ئەوێ منافەسەی کات و لە بەهارا زیاکا. ئازاری پێوەدانەکە لە هەنگێکەوە بۆ هەنگێکی تر جیاوازی هەیە؟ بەڵێ لە کاتێکا کە پڕۆتین زۆرە زیاتر ئازاری هەیە لە ڕەنگە بەتای لە کاک بەهارا. برایم لەبەرئەوەی هەنگ زۆر پێوی یاوە ئێستا هەست بەو ئازارە زۆرە ئەکەی کە وەکو پێشتر کەم بەڵێ پێوەیە ئازاریش هەر هەیە و هەمان پێوەدانیش شێواز. هەیە بەڵێ لە ساڵی 2000 لەگەڵ ڕێکخراوی فاوە دەرسمە وتەوە بە موەزەفەکانی هەموو فەرعەکان ئەوەی کە لە بواری هەنگا بوو ڕۆژێکیان چوین بۆ عەمەلی لەوێ هین بووین دەرسم و دواوێ کە تەواو بوو چوومە بەر تەنکیەک دەست و دەموچاو بشۆرم کڵاوشتم لابردبوو لە ناو هەنگکان وەڵا سوتفە یەک دانە یای بە هینا یای بێرەمەوە یای بە بەرچاومەوە چاوم ئەونا ئەوسا بەیانیش دەرسم هەبوو بەیانی بە عینەکی ڕەشەوە لە هۆڵەکە دەرسمە وتەوە بۆ ئەوە دەردەکەوێت بەڵام لە پەرتر بە هەمان شێوە ڕۆژی دواتر بە هەمان هین یای بە لچبەوە لچبەوە لە ئاسا ئەمە چیریەکەی بەس ئەو ئەو کاتە بیری ماسک و شارە نەبوو هیچ حەلی نییە وانییە حەلی ئازار و ئاوساوەکە نییە ئەڵێن هەنگوینی لێبەرەوە نا هەر خۆت بە هینی خۆت بە تفی خۆت و ئەنزیمە تۆزێ ئینیە کاتەوانە دەست خۆش بێ مامۆستا برایم گیان مامۆستای زانکۆ سپاس بۆ زانیارەکانت لە quality هەنگوینیشا دەست خۆش بێ زۆر بەخێر ماندوومان کردی سپاس بۆ تۆ دەست خۆش بێ سپاس.